ئەلۆ هەلۆ کاک ئاری چۆنی؟ باشی کاکە سوپاس دەکەم باشی وەختت هەیە کاک ئاری؟ مەمنونم کاک ئاری فەرموو کاکە. ئەتوو ڕۆژنامەنووسەکی دیاری و و کادیرەکی من ڕۆژنامەنووس نیم کاکە ئەی کۆن دی- کە ڕۆژنامەنووس بووی کادیرەکی دیاری پارتیشی بە ڕاشکاوانە قسە دەکەی زۆر جار بەڵێ فەرموو من ناوم قادرە بەڵێ هەندە پرسیارم هەبوو نازانم ئاسایە لێت بکەم وەنیان فەرموو کاکە من جوابی پرسیارەکەت پێ دەڵێم بەڵێ ئەگەر من جوابی پرسیارەکە بزانم ئەو ئەو پێ دەڵێم ئا بەهەر حاڵ ئیتر بۆ بڵاوکردنەوەشە دوای ئەوە کاک ئاری ئەتوو هەم کۆن ڕۆژنامە نووس بووی هەم ئێستاش وا خۆت پیشا بەردەوام لە میدیاکان وە بانگەشە دەکەی کە داکۆکی لە ئازادی سیاسی دەکەی و زایدەن لە پارتیتان دەکەی کۆمنتارت چییە لەسەر ئەوەی کە مەسەرەن پۆلێک لەو ژورنالیست و چالاکوانانەی بادینان مدەی یاسایی خۆیان تەواو کردیە بەڵام بەرنادرێن؟ وەڵی کاکە گیان وەکو پێم وتی جارێ من سەحوفی نیم. کۆن هەوبووی برا خۆ کۆ سعوفیە دووەم بخۆم دەیان جار لە ئاوێنەی ئەتوم دیتیە وایان نا؟ ئێ خۆ من ناڵێم نەبووم ئەڵێم ئێستا نیم بەڵێ ئێستا سعوفی نیم. ئێ منیش وام لێ پێگۆتی وتم کۆن هەوبووی ئێ وەکو ئینسانێک ئینسانێک با بەواز بێن و کەسەکی ئاز ئەوە کە ئەو باکگراوندەت هەیە کۆمنتارت چییە ئەنی خەڵکە کاتی زیندانی تەواو بۆ بەرنادرێ. برای بەڕێز ئەوە جەنابت ئەتوانی لەگەڵ لایەنی پەیوەندیدار حکوومەتی هەرێمی کوردستان و داواکاری گشتی و حاکم قسە بکەی. ئێ ئەگەر جواب ئەوە نا جواب بدەن. جواب نەدەنەوە یەک کەسیان؟ ئەوان ئەوان بەدەست من نییە من بڵێم چی. ئە بەس ئەتوو کادیری پارتی کو ئێستا کادیرەکی مەسەلەن لێرە سۆسیال دیموکرات تۆ بەخۆشت لێرەی بەرپرسە لە سیاسەتی هەموو حزبەکەی و حکوومەتەکەی. ئێ من بەرپرسیار نیم لە سیاسەتی هەموو پارتی کاکە. ئێ بەس فیقی بە قوربان لە کوێی دنیا ئەمە هەیە بابا هەیە لە ئەتوو کوێی دنیا ئەوە ئەتوو نوێنەری برای بەڕێز یەک تۆ لە من بگرە ئەندامێکی حیزبی سۆسیال دیموکراتنە لە یۆتۆبۆری بۆ مەسئول بێ لە هەموو ئیش و کارێکی حکومەت نا نا ئەخ بۆ کاکاری با با لێکتری تێ بگەین خۆت باش دەزانی هەر کادیر و بەرپرسێکیان لە هەر ناوچەیەک نوێنەری ئەو حزبەیە تەمسیلی ئەو حزبە دەکا بە باش و خراپی وایان نا تۆ دەیان جار لە میدیاکانی دەرەوە دیفاع لە سیاسەتی پارتی دەکەی وەڵام دەدەیەوە وەک پارتیەک سەیرە ئێستا دەڵێی ئەمن هیچ بەرپرس نیم لەو شتێ و ڕەبتە بە دادگا ئێ باشە ئەگە دادگا سەرۆکی داواکاری گشتی نەک جوابی من جوابی پارێزەر نەداتەوە بە نمونە جوابی میدیا نەداتەوە وەزیری عەدل دەرێ مەسەن ڕەپت بە من نیە ئەو دیتت ئێ باشە خەڵک ئێ باشە حکومە ئەو حکوومەتەیەک حزبەکەی تو باڵا دەستە کۆمنتاری تو چییە؟ من هیچ کۆمنتێکم نییە لە بەرەوەی ئەوە تیمی ئێمە لە ناو حکوومەت جەناب دەتوانین چی لەگەڵ ئەوان قسە بکەیت کاچی من وابزانم جەنابیش جەنابیشم ئەوەنە خوێنەواری کە ڕاستیەک هەیە بزانی هەموو کەسێک کە پرسیاری لەکەن ئەتوانێ بڵێ من هیچ کۆمنتێکم نییە لەسەر ئەم قەزیە وەنیە لە ئەوروپاش وایە ئەزانم ئەڵێ بەس ئەو خەڵکیش ئەزانێ ئەو نەوعەکە بە غەڵەت تێ مەگە کە تەهەڕوب ئەگە ناتۆ لە سەد شتیکەی حزبەکەی خۆت بە جواب دەی عەجەبەن لەوەی قسەت وایە نییە کاکە بەس ئان ئەمە تەهەڕوب نییە بەس ئەوەنە من جارێک ئەیڵێمەوە and and for the last time من هیچ کۆمێنتێکم نییە لەسەرەوە لە بری من نە وەزیری عەدلم نە داواکاری گشتیم نە لە حکوومەتا پێگەیەکم هەیە ئەوە جەناب دەبێت لەگەڵ قسە بکەی زۆر سپاس باش کاک. نا نا بەس کاک ئاری یەک پرسیاری بکە یەک پرسیاری بەڵێ. بکە ڕات چییە ینی خەڵکێک لەو ئەوروپای هەوڵی تیرۆری دەدرێ وەڵاهی من نازانم لە من چییە هەیە. ناڵێم هیچ تۆمەت لۆ هیچ حزبێک ڕات چییە خەڵکێک لەو ئەوروپایە نەک لە کوردستان هەوڵی تیرۆرکردنی دەدرێ یعنی وەکو کەسەک کە خۆت بە دژەتی بێگومان دژی تیرۆرکردنی وەنیە ڕات چییە؟ وڵی ڕام ئەوەیە ئەمە دنیاە بۆ نمونە لە بەهشتێکی وەکو سوید ساڵی 16 سەرۆکی حکوومەت بە شەو لەگەڵ ژنەکە بوو تیرۆر کرا ئەوە شەرعەتی پێدەدرێ یعنی تو نا نا من پێی ناڵێم ئەمە باشە بەس ئەڵێم هەیە ئەمە هەیە. ئە بەس ئەرە تو ئێستا هەموومان دژی تیرۆری ئۆلف پالماین ئان لیندین وایە یان نا کارێکی وەحشیگەریە دژی یازدەی سپتێمبەرین دژی تەقینەوەکانین کاگاری وەکو کادیرێکی پارتی باوا بڵێن ڕای چییە لەو ئەوروپایی خەڵکی کورد هەوڵی تیرۆرکردنی دەدرێت یەک و دووش نییە کۆمنتارە چییە؟ من نەمزانیوە ئەو شتانە کاکە گیان ئێ لەسە من ڕوویدا بە قوربان لەسە من هەفتەکەیت کە ئەلێرە لەبەر ئەوەی هەوڵیاندا لە من بدەن کۆمنتارت چییە لا لەسەر ڕەئیش سوید حکوومەتی تیا نییە بەدوا بەدواداچوون بۆ بابا حکومت بۆ خۆ دەزانی ئیجرائاتی چۆن و چۆن نییە و ئەوەیە بەس من پرسیار لە تو دەکەم وەکو هاوڵا وەکو کادیرێکی پارتی ڕات چیە لەسەوەی خەڵک هەوڵی تیرۆرکردنی لەسەر فکر دەدرێ هیچ تۆمەت لۆ هیچ ئاراستە ئەنی برای بەڕێز ئەم قسەی تۆ خو چی وایە وەک وێ تۆ لە لە سویدیەک بپرسی بڵێ لە تانزانیا هەوڵی کوشتنی نا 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 کاک ئاری نا نا بە قوربان ڕایەکم هەبێ برای بەڕێز لەسەر تیرۆرکردنی خەڵک لە ئەوروپا بۆ خاتری خوا نا نا ئەوە خاتری خوا نییە تۆ کوردی باش دەزانی ئەمنیش کوردم ئەوەی هەوڵی تیرۆر دەدا لە بۆما خەڵکی تانزانیا بە قوربان ئەوە ها ئەوە ئەمن کێشەم نییە لە تانزانیا و هەموو ئەفریقا و سویدیش کێشەی ما لەگەر دەسەڵاتی کوردیە لەگەر حزبە کوردیەکانە ئەوانن ئەگەر خەڵکەکی ئەفریقیش بی بەس ئەوانن هانیان دەدەنیان ئەوەتە بەرنامە ڕێژ دەکەن بەنمونە کەس کێشەی لەگە من نییە لە ڕووی فکر هیچ حکومەتێکی ئەفریقی من ئێستا بە هەر حاڵ تەهرب کاک ئاری ئەگەر لێم تووڕە نەبی کۆمنتارت چییە تاچی کورت لێرەش هەوڵی هەوڵی ئرهابی بەرامبەر دەدرێ پرسیارێکی زۆر سادەیە پرسیارێکی سادەیە من تووڕە نابم هیچ پێویست ناکات تووڕە بم لە بیر خۆ تۆ خوا نەخوازە هیچ بێ ئەدەبیەکە بەرامبەر من نەکردووە وانە خۆ من پرسیارێکی زۆر گشتیە ئەوەش کەی تووڕە نا جۆ بگرە ئەوەش کەی تووڕە نابم و نا نا ئەوە لە ئەخلاقی من ناوەشێتەوە کاک ئاری ئەزانم برای بەڕێز من پێم نەوتی واو کردووە ئەڵێم ئەگەر ئەوەش بکەی هیچ تووڕە نابم بەڵام با عەرزەکەم من هیچ کۆمنتێکم لەسەر ئەو شتانە نییە کە زانیاریم لەسەری نییە من زانیاریم لەسەر مۆزوعە نییە بۆیە هیچ کۆمنتێکم لەسەر نییە ئێ باشە من ئەڵێم فەرەزیات ئینجا بە قوربان من لەسەر فەرزیات قسە ناکەم نا نا ئەسە بە ئێ باشە باوکی خۆت قوربانی تیرۆرە وایان نا کۆمنتارت چیە خەڵک لەسەر بەنمونە فکر تیرۆر دەکرێ لە کوردستان خۆ خۆیت لەسە سەردەشت خۆیت لەسە کاوە لەسە ویدات کۆمنتارت چییە؟ من لەسەر تیرۆر زۆر جار قسەم کردووە لەسەر تەلەڤیزیۆن و جەناب ئەگەر حەزت لێ بێ ئەتوانی بگەڕێیتەوە نا ئێستا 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 فەرقی چی ئێستا یەک جملە بڵێ ڕاتی لەسەر تیرۆری ئەو ئازاد بارزەڵێن عاقل تکرار را نمی پسندد من ئەو شتانەی کەوتومە دووبارەی ناکەمەوە من قسەم کردووە لە ئەرشیف هەیە جەناب ئەتوانی چی بخوێنیتەوە باشە کاک کاک ئاری بە قوربان ئەبێ بڕۆم شەوێکی شاد و لە خۆشیابی کاک بەس کاک ئاری وەڵی باش نییە تو لە تەلەڤزیۆن.